یاخوا لێت موبارەک بێ ئەو کراسە زۆر زێتە، دڵدارم خۆشەویستم هەموو دەم چاوم لێتە، هەر من هاواری تۆمە ئەی تۆ هاواری شێتە، چی لە دڵی شێتم کەم شەو ڕۆژ چاوەڕێتە، بە هێواشی پێی لێنێ دڵم خاکی بەر کوێتە، نەئەوێرم پێت ڵێم ماچێ خۆ دەڵێی لاچۆ شێتە، ماچی سەر کوڵمت خۆشە شیرنە دەڵێی چوکلێتە، هەزار خۆزگەم بەو کەسەی بە شەو و ڕۆژ هاوڕێتە، پێی دەڵێم خۆشەویستم بە دڵ باوەڕم پێتە، یاری من لەنجەی دەکا هەر دەڵێی مانی شوێتە، قامچی شوش و باریشی هەر قابیلی تابلێتە، شەوان هەتا سبیانێ خەریکی ئینتەرنێتە، بۆ حەمەی مامۆستایە با پێم نەڵێ سەرشێتە، تا خاکی بەریتانیای بە دڵ باوەڕم پێتە، لەگەڵ حەمە کەرکوکی ئومێدی زۆرم پێتە، کاک سەفوان بەخێر دێرم دانیشتوم چاوم لێتە، خودا لێکتان نەستێنێ حەمە خۆشناو هاوڕێتە. سیلا دڵە شێتم کەم شەیداوانەیە ئەگەر ڕۆژێ نەدەبینم دنیام لا وێرانەیە، ئەو ژیانم لەبەر چاو وەکو بەندینخانەیە، خۆشەویستی من و تۆ وەک شەم و پەروانەیە، بۆ چاوی تیر هاوێژت دڵی من نیشانەیە، لەبەر ئەو زولفەت دەمرم ڕەشەم وەک ڕیحانەیە، کێ وەکو من تامەزرۆی ماچی ئەو لێوانەیە، لە تاو عیشق و جوانی تۆ دڵی من دێوانەیە، وەرە با پێکتر شادین چیمان لەو ژیانەیە، با پێکتی بڕەوێنین چی خەمی زەمانەیە، عیشقی تۆ لا دڵی من عیشقێکی شێتانەیە، ئەو ژیانم لەبەر چاو خەیاڵ و ئەفسانەیە، بۆ حەمەی مامۆستایە سۆمای ئەو چاوانەیە، بژی حەمە کەرکوکیش قەت ناڵێم بێگانەیە، هاوە یاگر دەدوێنم ئەشهەدو مەردانەیە، قاچاخچی فەڕەنسایە حەزی لەو بەزمانەیە، شەعری سەفەر یاخیە و دۆستم ئەو سەفوانەیە، ئەوەش حەمە خۆشناوە سۆمای ئەو چاوانەیە، ئەوەش حەمە خۆشناوە من ناڵێم بێگانەیە. دڵدارم خۆشەویستم بۆ ئامات و مەلولی، هەرچەند جاری دەتبینم نەشەم دێتن بە فولی، نەئەوێرم پێت بڵێم ماچێ ئەوەندە ناعەجولی، لەگەڵ خەڵکی ڕووخۆشی هەر لەگەڵ من فزولی، دەوەرە من دەرێ ماچێ نایکەمە بێ وسولی، زولفت وەک ماری زەنجی هاتە خوارێ بەلولی، جوانی وەک تۆم نەدیتیا لە زالیاوە و قەیتولی، بابم لە نێرمەندات لەگەڵ چەند پیاو ماقولی، سونم خواردنە دەستهینم بە زەبری پارە و پولی، هەولێرت لەسەر ژێڕم تا دەستە سماقولی، بۆ ئەمەی مامۆستایە نایکەمەم بێ وسولی، لەگەڵ حەمە کەرکوکی نەیبینم بە مەلولی، هاوە یاگر دەدوێنم هەر بتبینم بە فولی، شاد بێ حەمەی سابیری نەڵێی لە تەنازولی، عەدنان زامدار لێرەیە ئەشهەد و پیاو ماقولی، لەگەڵ دانا ڕانیەیی نایکەمەم بێ وسولی، لەبەر دانا ڕانیەیی نایکەمەم بێ وسولی. ئای لەبەر ڕوخساری دەمرم دەڵێی مانگی چاردەیە، لەبەر سەر کوڵمەی دەمرم سافە دەڵێی شووشەیە، جوانە دەڵێی خونچەیە، لێوی هێندە پەمبەیە، هەزار خۆزگەم بەو خاڵەی لە گەردەنی ئەو کچەیە، ڕەوت و ڕۆینی جوانە دەڵێی کۆتر و سوسکەیە، چەند هێدی و لەسەر خۆیە چونکی دنیا دیتەیە، ئاواتم هەر ماچێکی ئەو دوو لێوە تەنکەیە، بەخۆم وا لە هەولێرم یارم لە بەعرکەیە، لەبەر ئەو سینگەی دەمرم دەڵێی پێشی تینەیە، دڵدارم خۆشەویستم لە تۆ زیاتر شێم هەیە، بێناو گەرمەی. باسکەم پڕ مەردان و لیرەیە بۆ حەمەی مامۆستایە چەندە قۆز و کەشخەیە لەگەڵ حەمە کەرکوکی بۆ خۆی برا گەورەیە شادی سەفەر یاخیە لە حزورە و ئەوەتەیە یادی سەربەستی براتە جێی لە بەندی بەندەیە سەفوان کەس نەزانی چەندە قۆز و کەشخەیە خۆشناوەکان بۆ شادن دۆستم مامە حەمەیە بۆ ئەمە خۆشناویان و ڕێزی تایبەتیت هەیە ڕێزی تایبەتیت هەیە. هەزار ماشەڵا جوانە جوانە دوو چاوی ئامەی هەتا ئەو کچە بۆم نەوی قەت ناگەم بەو مەرامەی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک تاوس و نەعامەی تێر نابم لە تەماشا و لەو بۆن و لەو بەرامەی هەفتا دوو ماچم داتێ لەو سەر کوڵمە بەتامەی لەو لێو کوڵمە ئاڵای نازانم ماسکەم کامەی چی بکەم هەر نەرم نابێ ئای لەو دڵە نەفامەی شەو و ڕۆژ دەناڵێنم لەناو ئەو هەموو زامەی بێت و ئەو قسە بۆم نەبی دەگەم بەو سەرەنجامەی دەمرم سەر دەنێمەوە دەمپێستنەوە لە خامەی هەتا کەی ڕۆح مێ ناکا بەو دڵە بێ ئارامەی بە شەو و ڕۆژ لە دوایما دەڵێی بوویمە خەدامەی بۆ هاوا ئاگریا سڵاو لەو ئیحترامەی ئاساسی فەڕەنسایە سڵاو لەو هەیبەت و سامەی بۆ ئەمەی مامۆستای وا دەیڵێم بەو بەرنامەی بژی حەمە کەرکوکی دەنگم لێ وەک ئوسامەی بۆ هێمن عەبدوڵڵایە لە جێگای خاڵە و مامەی بژی دانا ڕانیەی بەرز بێ ئەو مەقامەی بۆ کاک دانا ڕانیەی بەرز بێ ئەو مەقامەی. ئای پڕ بەدڵی خۆم خۆش دەوێی دەردت لە ژیانم شەرمین چەندە لە باڵە جوانە کراسی کوردی ڕەنجین هیچ جوانێکم نەدیتیم وەک تۆ جوان و خوێن شیرین ناگەن بە جوانی ڕووی تۆ شەو بەو گوڵەی یاسەمین عەشق و خۆشەویستی تۆ لای دڵم بووی تا برین خوا دەکا باڵای تۆ بی سوێند بە ڕەب العالمین ئەو دنیایم لەبەر چاو دەبتە بەهەشتی بەرین قەت نەبوو تەنیا جارێک هەردووک دڵخۆش و گەش بین دڵخۆش و ئاسوودە بین سەر بخەینە سەر سەرین وەسیەت دەکەم گەر مردم هەر بۆ خۆت بم دە تەڵقین من بەبێ تۆ ناتوانم شۆخ و شەنگی نازەنین سەبارەت بە چاوی تۆ بە ئاوەدان بێ پیرزین دەنێرم کراست بۆ وێ لە پاریس و لە بەرلین بۆ حەمەی مامۆستای براینە لە یەک نەبین تا خاکی بەریتانیای قەتتان نەبینم غەمژین لەگەڵ حەمە کەرکوکی براینە لە یەک نەبین بۆ هاوەی ئاگرە ئافەرین سەد ئافەرین قاچاخچی فەڕەنسایە خۆیمان داوە لە کەمی بۆ کاک حەمەی سابیریە گشتیان لێنمە پێکەنین لە کێیە عەدنان زامدار دەیڵێم کەلیمەی ڕەنجین بۆ سەفەر یاخیە کوڕی گران و سەنجین شاد بێ دانا ڕانیەیی دەیڵێم کەلیمەی ڕەنجین بۆ هێمن عەبدوڵڵایە نەکەوتە داو و کەمین ئاگای لە سەرکاری بێ خودای ڕەب العالمین. ئای کەس وەک من لەو دنیای ماندی و کز و مات نییە. ئای کەس وەک من لەو دنیای ماندی و کز و مات نییە. بە نەفرەت بی زەمانە و بۆ هیچ کەس وەفات نییە. بە ئاواتی هەرچێ بی ئەو بۆت بە ئاوات نییە. لەگەڵ قەداری خودای چارە و دەسەڵات نییە. دڵتەنگ مەبە لەبەر وەی سەروەتی دنیات نییە. ماڵ و سەروەتی دنیا. کات بێ ئافات نییە، ئەوڕۆ ئەگەر نەبوونبی کەس دۆست و ئاشنات نییە، بێزگە لە خودای گەورە هیچ پشت و پەنات نییە، خەڵکی پشتت تێ دەکەن لە هیچ کوێ جێگات نییە، ئینسان هەمووی دەمریتن هەمووش لە یەک کات نییە، خۆش بە حاڵی ئەو کەسەی مەرجی بە قەبات نییە، هیچ شتێ لەم دنیایەی بەبێ مەسڵەحات نییە، گەر بۆ مەسڵەحات نەبی کەس بەلاش لە دوات نییە، یاخی جێ لێبی لە زۆر شت ئاگات نییە، کاتێ کەوتیە تەنگانەی کەس دۆست و ئاشنات نییە، ئەوەی پێت پێ دەکەنی دوژمن تا برات نییە، لە ماڵی خۆت دانیشە هیچ دەرد و بەڵات نییە، دنیا وەکو قومارە هەموو جارێ هات نییە، هەموو جارێ هەر کەیف و شادی و ئیسرعات نییە، جێ لێبێ خاڵە سەفەر ئاگات لە برات نییە، هەرچی دووبەندی دانا ئامە زینزیبات نییە، هەرچی دووبەندی دانا ئامە زینزیبات نییە، کەس وەکو ئاماج یاخی لەو بەزمەی قەپات نییە، سەرکار بەلاشاوە قەت فیز و هەوات نییە، شادی ئەحمەد خۆشناوی پێم نەڵێی وەفات نییە. ئای هەرچی دەردێ لە زارم پێشکەشی گوێگران بێ، کێ هەواداری من بێ، نابێ قەت پەشیمان بێ، قەت کارێکی وا ناکەم خەڵکم لێ نیگەران بێ، کێ هەیە وەکو یاخی بەندی ڕێک و ڕەوان بێ، لەناو گۆرانی بێژان پاشا و میر و سوڵتان بێ، دایمە سەنگەرێ بگری شەو و ڕۆژ لە مەیدان بێ، شعر و کەلیمە و بەندی وەک خەنجەری دەبان بێ، تا ئاماج یاخی مابێ دەبێ مڵکی هەمووان بێ، پێت وا نەبێ کا هونەر هێندە سووک و ئاسان بێ، ئەو کەسەی هونەرمەندە دەبێ ئەخلاقی جوان بێ، لەگەڵ هەوادارانی خاوەن شەرت و پەیمان بێ، چۆن دەبێ هونەرمەندێ ئەوەندە هیچ نەزان بێ، لە ئاست هەوادارانی نموزی لە ئاسمان بێ، بەوەی ناڵێم هونەرمەند ماستاوچی و لەبلەبان بێ، خۆی بکا بە گاڵتەجاڕ هێندە سووک و ئەرزان بێ، حەیفە گۆرانی بڵێ دە بۆ شوان و گاوان بێ، بۆ حەمەی مامۆستایە یاخوا کاری ئاسان بێ، بۆ حەمە کەرکووکی ڕۆحی منی بە قوربان بێ، هەرچێ دژ بە سەفەریە ماڵەکەی لێ وێران بێ، بۆ حەمەی سابیری ئەو چاوانەت هەر جوان بێ، هەرچی دەردێ لە زارم پێشکێشی کاک عەدنان بێ، بۆ دانا ڕانیەیی نابێ لێم نیگەران بێ، هەر پایەدار بێ هێمن دڵخۆش و شادومان بێ، بۆ هێمن عەبدوڵڵایە دڵخۆش و شادومان بێ، لەسەر کار وەڕز نابم ساڵێک لە من میوان بێ، هەرچی دەردێ لە زارم پێشکێشی کاک سەفوان بێ، بۆ حەمە خۆشناویە ڕۆحی منی بە قوربان بێ، سڵاو لە کاک سەفوان و گشت خەڵکی کەس نەزان بێ. ئای خوایەک هەی دەبڕێتەوە ئەو هەموو خەم و دەردەم بەدڵ عەز دەکەم بمرم دەست لەو ژیانەی بەردەم خەڵکی تێناگەن لەوەی بۆچی غەمبارم هەردەم تاکەی بۆ خەڵکی نەفام ژیانم بە هەدەردەم یانە بۆ دۆستی نامەرد سەر لە کاری خەتەردەم تازە خۆشی نابینم هەتا لەسەر ئەو هەردەم دەبێ دنیا پێبزانێ بە دۆستانم خەبەردەم سەر بۆ هیچ کەس شۆڕ ناکەم هەروا بووە پەروەردەم هەتا ئەو ڕۆژەی دەمرم دژ بە ئینسانی زەردەم من وەکو بەعزێکانیم ناچم خەڵکی تێک بەردەم بەخوای عادەتم نییە دەست لە کاری کەس وەردەم بەرامبەر بەم نیاخی چەند بێ وەفایە سەردەم بۆ هاوە ئاگریە پشتیوانیم لە هەردەم قاچاخچی فەڕەنسایە چوکەی ئەو کوڕە کوردەم لە خۆشی سەفەر یاخی شەرتە ئاگری تێبەردەم بۆ حەمە کەرکوکی نابێ دەستی لێبەردەم بۆ حەمەی مامۆستایە چوکەی ئەو کوڕە کوردەم چوکەی ئەو کوڕە کوردەم. ئای لە دووری بەژن و باڵات پەرێشان شێواوم، بەس ئەو کاتەی دڵشادم کە چاو لە بڕیتە چاوم، هێندەی بەدوای تۆ کەوم شل بوون هێزی هەنگاوم، ئەگەر لوتفی تۆ نەبێ لەو ژیانەی فەوتاوم، لە نێو دەریای عیشقی تۆ غەرق بوویمە و خنکاوم، شەرتە تۆم لە یاد ناچێ هەتا ئەو کاتەی ماوم، سەفوان کەس نەزانی من سوکەی کەسی پیاوم، هاتووە بە خێری دێنم دۆستی حەمە خۆشناوم، ئەدی سەربەست لە کێیە با نەڵێ ناینی ناوم، سەرکار بە لاشاوە لە خزمەتی وەستاوم، هەتا لەو شارەی ماوم سوکەی ئەحمەد خۆشناوم. ئای شێت و دێوانە کردم یار بەو بەژن و باڵایە، لە جوانی وێنەی نییە قائیدی ماشەڵڵایە، لەبەر سەر کوڵمەی دەمرم وەگەڵە باس و تەڵایە، سەد خۆزگەم بەو خەناوکەی لە گەردەنی لەیلایە، دێرە تا دوورە وڵاتان بۆ حەمەی مامۆستایە، لەگەڵ حەمە کەرکوکی ئەو لە بەریتانیایە، پایەدار بێ عیمران کوردی ڕوکنی دنیایە، بۆ کاک عیمران زێباری سەد بریا لێرە بایە، شاخی سەفەر یاخیە شانمان وەشان یەکدایە، ئەوەش حەمەی سابیری ئەو عەدنانە لە دوایە، ڕانیەی پایەدار بن بەسڵامەتێ دانایە، کاک هێمنم خۆش دەوێ بۆ هێمن عەبدوڵڵایە، بۆ هاوەی ئاگرە قاچاخچی فەڕەنسایە، قاچاخچی و نەفەر بردن ئیشی پیاوی ئازایە، بەخێر بێ خاڵە سەفوان خۆشناوی لەگەڵڵایە، بۆ ئەمە خۆشناوی دۆستەکی بە وەفایە، هێمن بە گرژی لێیدا دەنگی ئەو زەڕبەی نایە، لێرە پایانەی بێنە مەعمەدینی نمایە، بە فیدای ئەو بەڕکەی بم نازانم چی تێدایە، پایەدار بێ هەڵەمەت دۆستەکی بە وەفایە، شادی ئەحمەد خۆشناوی و ئەو.